هەموو کاتێکتان شاد بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کوردسات و بەرنامەکەی خۆتان چارە. لە درێژەی زنجیرە بەرنامەکانمان دەربارەی پشکنینی گشتی یاخود فەحسی عام بە زمانی عەرەبی هاتینەوە خزمەتتان. ئەم ئەڵقەی بەرنامەکە دەربارەی بابەتێکە کە وەک ئەو وەرەقانەی پشتی من وایە. ئەوەی کە لە پشتی منە ئەیبینن بریتییە لە کاغەز یاخود وەرەقی یاریکردن کە لە سەرتاسەری دنیا بەکارئەهێنرێ بۆ یاریکردن. یەکێک لە باوترین یاریەکانی کە بەم وەرەقەیە ئەکرێت و هەندێک لەو بەڕێزانەی کە یاری پێکەن یاریەکی نەخوازراوە کە پێڵەن 21. لەم یاریەیە یاسایەکی بچووک هەیە کە پێویستە کۆکراوەی ژمارەی ئەو وەرەقانەی کە بەدەستەوەیە لە ژمارەیەکی دیاریکراوە بێت بەراورد بەو کەسەی کە وەرەقەکانتە ئەتێ. ئەگەر بێت و ئەو ژمارەی وەرەقانەی کە کۆت کردۆتەوە کەمتر بێ لەو کەسەی کە وەرەقەکان تەوزیع ئەکا ئەوا تۆ دۆڕاوی. خۆ گەر بێت و لە 21 یش زیاتر بێ ئەوا هەر دۆڕاوی. پێویستت بەوەیە کە لە ڕێژەیەکی دیاریکراو لە ژمارەیەکی دیاریکراوە بی بۆی کە بتوانی لە یاریەکەیا براوە بیت. ڕیزکردنی ئەم وەرەقانە کە کۆکردنەوەی ژمارەکانیان گرنگیەکی خۆی هەیە لەم یاریە بە هەمان شێوەی فشاری خوێنە لە لەشی مرۆڤە. ئەم ئەڵقەی بەرنامەی چارە تایبەتە بە زەخت بە فشاری خوێن، ئەو بابەتەی کە ئەگەر لە ڕێژە و لە ژمارەیەکی دیاریکراوە بێت ئەوا لە ژیانا لە ڕووی جەستەییەوە براوە بین، لە کاتێکا ئەگەر هاتوو ژمارەی ئەو ڕێژەی زەختەی کە هەمانە نزمتر بێ ئەوا ئەکرێت ژیانمان بە باشی نەڕوات، لە کاتێکا ئەگەر بێت و بەرزتر بێت ژیانمان بە باشی هەر نەڕوات. ئەم ئەڵقەیە دەمانەوێت چاوتان بکەینەوە و زانیارەکانتان زیاتر بکەین دەربارەی فشاری خوێن لە سەلامەتی بابەتەکە و لە مەترسیدارییە لە زیادبوونی ژمارەکەی یا ڕێژەکەی و لە کەمبوونەوەی ڕێژەکەی. لەوانەیە ئێوە ئەوە نەزانن کە لە ساڵی 1975 بە نزیکەیی ژمارەی ئەو بەڕێزانەی لە سەرتاسەری دونیادا بەرزە فشاری خوێنیان هەبووە 594 ملیۆن کەس بوون کە نزیکەی 600 ملیۆن کەس ئەکات لە کاتێکا لە ساڵی 2015 بەرز بۆتەوە بۆ زیاتر لە یەک ملیار کەس کە نزیکەی دوو ئەوەندەی ئەو ژمارەیە ئەکات کە لە ساڵی 1975 هەبووە. هۆکاری ئەمە دەکرێت ئەوە بێت کە ئێستا ئاسانتر نەخۆشیەکە دەستنیشان ئەکرێت و خەڵک پتر بەدەم تەندروستی خۆیەتی لە کاتێکا ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە ئەدات کە هۆکارێکی ئەمە بریتیە لە گۆڕینی lifestyle ی خەڵک و زیاتر بەکارهێنانی هۆکارەکانی گواستنەوە لە شەمەندەفەر و فڕۆکە و و بەتایبەتی لە ناو شارەکانا لە بەکارهێنانی ئوتومبیل و کەمتر بەکارهێنانی پێیەکان لە گواستنەوەدا کە ئەمە خۆی لە خۆیا هۆکارێکە بۆ ئەوەی کە مرۆڤ کێشی زیاد ببێت و وزەکانی کە لە لەشیایەتی نەیسوتێنێت و لە دەرەنجامی کۆبوونەوەی زیادەی وزە لە لەشی مرۆڤدا فشاری خوێنی بەرزەبێتەوە و بەرزبوونەوەی فشاری خوێن لە لەشی مرۆڤدا هۆکارێکی مەترسیدارە بۆ ئەوەی کە تووش ببین بە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ و مردنی پێشوەختە یان مردن بە گەنجی. دڵنیام هەر کەسێک لێوە کە ئێستە تەماشای من ئەکا زیاتر لە کەسێک ئەناسێت کە بە گەنجی بەداخەوە بەهۆی بەرزە فشاری خوێن و جەڵتەی دڵ و دەماخەوە یان گیانی لەدەستداوە یان quality ژیانی وەک جاران نییە. هەر ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە دات کە 46% ی ئەو بەڕێزانە کە نزیکەی نیوەی ئەو بەڕێزانی بەرزە فشاری خوێنیان هەیە نازانن بەرزە فشاری خوێنیان هەیە. ئەم ئەڵقەی بەرنامەی چارە تایبەتە بێ بەو بابەتە گرنگ و هەستیارە و و دەمانەوێت بەدوای وەڵامی ئەو پرسیارە بگەڕێین کە دەکرێت لە چ تەمەنێکا بەرزە فشاری خوێنمان هەبێت و کەی پێویستەکە فشاری خوێنمان بپێوین بۆ ئەوەی کە بزانین ئایا ئێمە زەختمان هەیە یان نا. وەک هەمیشە بۆ زۆرترین زانیاری بە بەرزترین تەکنیک و ئاسانترین شێواز بینەری چارە بن. ئینفۆگرافیکێکی کورت و ئەگەڕێمەوە خزمەتتان لەگەڵ میوانەکەیا. پشکنینی گشتی، فحصی عام. سەرباری ئەوەی ڕێکخستنی ژیانی ڕۆژانە بە شێوەیەکی تەندروست لە بەرنامەی خەو و خواردن و وەرزشکردن و جڵەوکردنی فشار و ئارامی دەروونی پایەی گرنگن، لەبەر ئەم پێنج هۆکارە ساڵانە و بە شێوەیەکی ڕێکخراو پێویستمان بە پشکنینی گشتی هەیە. یەکەم، پشکنین بە شێوەیەکی ڕێکوپێک ئەگەری نەخۆشکەوتنمان کەمەکاتەوە. پشکنینی گشتی بە شێوەیەکی ڕێکخراو کۆمەڵێک هەڵسەنگاندنی جەستەیی و دەروونی لەخۆئەگرێت. پزیشکان و پەرستاران و کارمەندانی تەندروستی سەراپای لەشمان ئەپشکنن لە تەپڵی سەر تا بنی پێ. لەم پرۆسەیەدا پشکنینی جەستەیی و لێکۆڵینەوەی دەروونی لەلایەن پسپۆڕانی هەناوی و دەروونی ئەنجام ئەدرێت بۆ دڵنیابوون لەوەی جەستە و دەروونمان ساخ و لەبار و ڕوونن لە کار و فەرماندا. ئامانجی ئەم لێکۆڵینە و هەڵسەنگاندنانە ئەوەیە لە دۆخی بوونی کێشەیەکی جەستەیی یان دەروونی، لە سەرەتاوە دەستنیشان بکرێ و چارەسەری پێویستیان بۆ بنووسرێت. دووەم، پشکنینی گشتی بە شێوەیەکی ڕێکخراو یاریدەدەرە لە دەستنیشانکردنی ئەو نەخۆشیانەی پەیوەندیدارن بە فشاری دەروونییەوە. ڕۆژانە و بە شێوەیەکی بەردەوام مرۆڤ دووچاری فشاری دەروونی ئەبێتەوە لە شوێنی کار، خوێندنگە، کۆلێج، ماڵ، ناو ئۆتۆمبێل و هاتوچۆ و مامەڵەی ئاسایی فەرمانگەکان. لە لایەکی تریشەوە گۆڕانی کەش و دۆخی ئابووری و پێشهاتی چاوەڕوان نەکراو، دوودڵی و نائارامیمان بۆ باردێنن. هەموو ئەمانە پێکەوە دووچاری فشارمان ئەکەن و لەسەر تەندروستی جەستە و دەروونمان بەرجەستە ئەبێت. پشکنینی گشتی بە شێوەیەکی ڕێکخراو چانسێک ئەیات پێمان کە ئەم دوودڵییەمان لەگەڵ پسپۆڕان تاوتوێ بکەین و ڕاوێژی دەروونی و دەرمانی پێویست وەرگرین. سێیەم، پشکنینی ساڵانە ئەکرێت یاریدەدەر بێت لە بینینی دەرئەنجامی پشکنینەکانی خوێن. زۆرینەی خەڵک نیشانەی نەخۆشیە باوەکانی وەک سەرمابوون و هەڵامات و پەتا ئەناسنەوە، لە بێتاقەتی و لەشداهێزران و سەرئێشە، چونکە ئەم نەخۆشیانە نیشانەی جەستەیی ڕوون و ئاشکرایان هەیە، لە کاتێکا ئەکرێت ژمارەیەک نەخۆشی لە خوێندا هەبێت کە نیشانەی جەستەیی نەبێ و تەنها لە پشکنینی خوێندا ئاماژەکەی لەلایەن پسپۆرانەوە بناسرێتەوە. هەندێک لەم نەخۆشیانە ئاسان و کاتین، بەڵام هەندێکیان مەترسیدارن بۆ سەر ژیان. لەبەر ئەم هۆکارە بەشێک لە پشکنینی گشتی ساڵانە لە ڕێگەی پشکنینی خوێنەوە ئەکرێت. لەم ڕێگایەوە پزیشکانی پسپۆڕ ئاماژەکانی ساخی یان نەخۆشیەکانی خوێن دەناسنەوە و ئامۆژگاری پێویست پێشکەشی چارەخواز ئەکەن. چوارەم، پشکنینی بەردەوام واتان لێ ئەکات هۆشداری تەندروستیتان بن. بەداخەوە زۆرێک لە خەڵکی گرنگی بە تەندروستی خۆیان نایەن و تەنیا لە کاتی نەخۆشی و ئازاردا سەردانی پزیشک یان نەخۆشخانە ئەکەن. ئەمەش وا ئەکات دەستنیشانکردن و چارەسەری دۆخەکەیان کاتێکی زۆری پێ بچێ و دەرئەنجامی دڵخوازی نەبێت. جگە لەوەش ئەمە وا ئەکات بڕیاری هەڵبژاردنەکانمان دەربارەی جۆری خواردن و وەرزشی بەردەوام دروست نەبن. سەردانی پزیشک و گفتوگۆ دەربارەی دۆخی تەندروستی و بینینی نەخۆشخانە و نەخۆشەکانی تر ئەکرێت کار بکاتە سەر نائاگاتان و هۆشیاریتان زیاتر بکات دەربارەی ستایلی ژیان و هەڵبژاردنەکانتان دروستتر و باشتر بکەن. پێنجەم، پشکنینی ساڵانەی بەردەوام ئەکرێت تێچووی چارەسەرەکانتان کەم بکاتەوە. وەک پێشتر باسکرا، سەردانی بەردەوام و ڕێکخراو بۆ پشکنینی گشتی وا ئەکات هۆشمان زیاتر بێت دەربارەی تەندروستیمان، ئەمەش وا ئەکات خۆمان بپارێزین لە نەخۆشکەوتن. لە کاتی بوونی ناساخیشدا بەهۆی پشکنینی گشتیەوە، نەخۆشیەکە لە قۆناغەکانی سەرەتایدا دەستنیشان ئەکرێت. ئەمەش وا ئەکات تێچووی چارەسەری نەخۆشی کەمتر بێت و چارەسەریشیان دەرئەنجامی باشتری هەبێت. لەلایەکی تریشەوە نەخۆشکەوتن وا ئەکات کە مۆڵەت وەرگری لە شوێنی کار و قوتابخانە، ئەمەش ئەرکە دارایەکە زیاتر ئەکات. کام جۆرەم لە پشکنینی گشتی پێویستە و چەند جارێک دووبارەیان بکەمەوە؟ پشکنینی گشتی بەپێی تەمەن و دۆخی تەندروستی کەسەکان ئەگۆڕێت. لە ڕێگەی زنجیرە بەرنامەیەکی بەدوا یەکدا، چارە هەوڵ ئەیات بەرچاوڕوونی باتە بینەران بۆ ئەم پشکنینانە تا ژیانێکی باشتریان هەبێ و بە شێوەیەکی دروست پشکنینەکان هەڵبژێرن. وەک لە پێشەکی بەرنامەکە بۆمان باس کردن بەرزە فشاری خوێن یەکێکە لەو هۆکارانەی کە دواجار دەبێتە تووشبوون بە کۆمەڵێک نەخۆشی کە زانراون یان ناسراون بەو نەخۆشیانەی کە زۆرترین هۆکاری مردن لە دنیادا کە لەسەری سەرەوەی ئەم نەخۆشیانە بریتە لە جەڵتەی دڵ و جەڵتەی دەماخ کە هۆکارێکی زۆر مەترسیدار بۆ ئەم دوو نەخۆشییە بریتییە لە بەرزە فشاری خوێن. دەمانەوێت ئەمڕۆ لەگەڵ دکتۆر ڕێدوان جەزا عەبدولواحید کە پزیشکی پسپۆڕی هەناوییە و و لە هەمان کاتا مامۆستای زانکۆی سلێمانییە دەربارەی ئەم بابەتە بدوێین و دەربارەی ئەوە بدوێین کە بۆچی ساڵانە لە فەحسی عاما پێویستمان بە گرتنی زەخت دەبێ، کەی پێویستمان بە گرتنی زەخت دەبێ، ئەو کاتانەی یان ئەو بەڕێزانەی کە بۆ خۆیان بەرزە فشاری خوێنیان هەیە چەندێک جارێک پێویست دەکا کە بەرزە فشاری خوێنیان بپێون و وە کۆمەڵێک پرسیاری تر دەربارەی ئەوەی کە ئەڵێ هەتاوەکو سەرم نەیەشێ. ئەزانم زەختەکەم بەرز نییە، ئایا سەرئێشە نیشانەی زەخت بەرزییە یا هەموو جار لەگەڵ زەخت بەرزییا سەرئێشێ و کۆمەڵێک پرسیاری تر کە ئەم بەرنامەمان جیاواز لە بەرنامەکانی تر هەر هەموو کاتی بەرنامەکە لەگەڵ دکتۆر رێدوانە خەریکی پرسیار و وەڵامان بین. بە سپاسێکی زۆرەوە کە لە کاتی قەرباڵغی خۆت بەخشی بە ئێمە. سپاس بۆ ئێوە دەستت خۆش بێت. زۆر کەس دەڵێ زەختم هەیە. بەڵێ. وەکو ڕووی زانستی و پزیشکی ئەو وشەیە ڕاستە؟ دەستت خۆش بێت دکتۆر گیان سوپاس بۆ بەرنامەکەت. تەبەن ئەتوان ناتوانین بڵێین ڕاست نییە بەڵام زۆر زانستی نییە. کە وتت زەختم هەیە ئەبێت تەئکید کرابێتەوە لای پزیشکێکی پسپۆڕ کە زەختت هەیە و ئایا کێشەی زەختەکەت چییە؟ ڕاستە بەرزبوونەوەی فشاری خوێن باوترین کێشەی زەختە بەڵام ئێمە زۆر نەخۆشە بینین بەبەستی بە هەبوونی زەخت ئەوەیە کە زەختی دابەزێت کە لێ پرسیت زەختەکەت چۆنە ئەڵێ من زەختم یاریە کات یان زەختم دابەزێت لەبەرەوە هەندێک جار تێگەیشتنەکە لای نەخۆشیەوە تەنها ئەوە نییە کە بەرزی فشاری خوێنی هەیە بەڵکو مەبەستی ئەو ئەوەیە کە فشاری خوێنی دابەزێت یاخود یاریەکە وەکو خۆیان ئەڵێ من هەندێک جار زەختەگرم زەختەکەم زۆر بەرزە هەندێک جار زەختەگرم اعتیادیە زۆر زۆر نۆرماڵە بەڵام هەندێک جار زۆر دابەزێ طبعا ئەمانە هەمووی تەفسیری خۆی هەیە ئێمە تەفسیری خۆمان هەیە بۆ ئەمانە بۆچی بەرزە بۆچی هەندێک جار اعتیادیە بۆ هەندێک جار نزمە بەڵام جاری وایە نەخۆشەکە تەنها یەک مەبەستی هەیە ئەویش ئەڵێ من زەختەکەم یاریەکات و زۆربەی جار نزمە کە ئەویش بە تەئکید بڵێن لێگانەوەی خۆی هەیە. فشاری خوێن بێ ئەوەی بەرز بێ بێ ئەوەی نزم بێ هەموو کەسە بۆ خۆی فشاری خوێنی هەر هەیە؟ بە تەئکید لەشی ئێمە لەشی ئادەمیزاد ناتوانێت بەبێ هەبوونی فشارێکی دیاریکراو لە خوێنا زەختێکی دیاریکراو لەسەر دەمارەکانی خوێن خوێنهێنەری خوێنبەر فەرمانەکانی خۆی بەڕێ بکات بەڵێ هەموو کەسێک زەختێکی دیاریکراوی خۆی هەیە. ئەم زەختە بۆ گرنگە یانی بۆ بێ زەختی خوێنمان هەبێت بۆ بێ فشاری خوێنمان هەبێت؟ فشاری خوێن زەرورە بۆ بۆ کار بۆ کاراکردنی هەموو ئەندامەکانی لەش بۆ نمونە گەر تۆ زەختت زەختێکی دیاریکراوت نەبێت بە نمونە کەسێک تووشی تووشی سکچوون و ڕشانەوە بێت ئەبونی و ئەبینی و ماوەیە چەند بەهێز و لاوازە توانای ئەوەی نیە بجوڵێت توانای ئەوەی هێزی تیا نیە بچێت تا دەرەوە بێتەوە هەندێک جار بەهۆی دابەزینی فشاری خوێنی زیاد لە لە ڕادەی خۆی دابەزیوە بێتەوە ئەو چالاک ئەو ئەو شتە ناتەبیعیانە فشارێکی خوێن ئەگەر لە لەشمانا نەبێت تۆ ناتوانی بە ئاسانی بڕۆی ناتوانی پەلەکانت بجوڵێنی ناتوانی خوێن باش بچێ بۆ مێشکت چونکە مێشکمان بیرمان نەچێت کە پێویستی بە زۆرترین ڕێژەی خوێن هەیە کە تاوەکو فەرمانەکانی خۆی جێبەجێ بکات ئەو فشارە خوێنە زەق خوێنە نەبێت کە لە لەشمانا هەیە دڵمان ناتوانێت وەکو پێویست خوێن فڕێ بدات بۆ پەلەکانمان و بۆ ئەو ئەندامانەی کە پێویستی بە خوێنی لەشمان هەیە. ئاماژەت بەوە فەرموو کە ئێمە دوو جۆر لە فشاری خوێنمان هەیە یان بەرزەبێتەوە یان نزمەبێتەوە. لە ناوەڕاستەکەیا نۆرماڵێکمان هەیە کە ڕێژە سروشتیەکەی بۆ هەموو کەسێک پێویستە بۆی کە کار و فەرمانی ڕۆژانەی خۆی جێبەجێ بکا ئەگەر ئەوە نەبێت هەست بە بێهێزی و بە لاوازی ئەکەیت و ئەوەی کە پێویستەکا بیکەی نایکەی. بە شێوەیەکی گشتی لەبەرئەوەی کە ئەوەی کە بێوە بە نائاسایی ئەزانن، Abnormal ئەزانن لە زمانە زانستیەکەیا. بەرزبوونەوەکە مەترسیدارترە یان نزمبوونەوەکە مەترسیدارترە؟ بە تەئکید هەردووکیان مەترسیدارن، بەڵام سەبەبەکان فەرق ئەکات. دابەزینی فشاری خوێن زۆربەی جار لە خۆڕا نییە، سەبەبێک لە پشتیەوە هەیە کە ئەبێ بەدوای سەبەبەکەیا بگەڕێی. بە نموونە وەکو باسم کرد مرۆڤێک تووشی سکچوون و ڕشانەوەیەکی زۆر ئەبێت، ماوەیەکی زۆر بڵێن سکی ئەچێت، وەکو پێویست ئاو وەرناگرێت، وەکو پێویست ئاو ناتوانێت بخواتەوە، تووشی وشکبوونەوە ئەبێت. لەم کاتانە ئێمە تەوەقوع ئەکەین کە ئەم مرۆڤە، ئەم ئادەمیزادە تووشی دابەزینی فشاری خوێن بووبێت کە بە تەئکید زەرەر و زیانی خۆی هەیە ئەگەر چارەسەر نەکرێت. ئەمە ڕاستە بۆ بەرزبوونەوەی فشاری خوێنیش، بە تایبەتی ئەو بەرزبوونەوانەی کە بڵێین لە کاتێکی کتوپڕا لە ماوەیەکی زۆر کەما بەرزەبێتەوە. ئێمە نەخۆشمان هەیە چەند ساڵێک زەخت بڵێن فشاری خوێنی زەختەکەی کە وەکو باوە بڵێن 15 یان 16 یان 14 یان 150 لە ڕۆزانستێکەی یان 140 بەشی سەرەوەی زەختەکەی بەڵام هیچ گرفتێکی نییە بەڵام ئەگەر بێت و ئەم زەختە لە ماوەیەکی زۆر کەمە لەم 150 و 160 بچێتە 180 و 190 و 200 واتە 19 و 20 و ئەمانە هەندێک جار ئێمە زۆر ینی زۆر جاری بینین کە بەڵێ زەرەری خۆی ئەیات مەسەلەن نەخۆش ئەبینیت بەهۆی بەرزبوونەوەی کتوپڕی ئەم فشاری خوێنەوە تووشی خوێنبەربوونی مێشک بووە، تووشی موشکیلەی دڵ بووە، تووشی سستبوونی گورچیلەکان بووە و هەروەها. کەواتە هەردووکیان وەکو یەک مەترسیدارن، بەڵام باشتر وایە لە خۆمانەوە ئێمە بە نەخۆشێک نەڵێین زەختت دابەزیوە، فشاری خوێنت دابەزیوە، چونکە ئەم شتە زۆر باوە بەڕاستی، ئەمەوێت تەرکیز کەم لەسەری، زۆر نەخۆش یەت بۆ لامان ئەڵێ من زەختم دابەزێ دکتۆر گیان چی بکەم چی بخۆم؟ ئێمە تێیانەگەین کە دابەزینی فشاری خوێن لە خۆڕا نییە، زۆربەی جار سەبەبێک لە پشتیەوە هەیە هۆکارێک هەیە ئەبێ بەدوای هۆکارەکەیا بگەڕێین. باشە با یەکەم جار لە دابەزینەکەوە دەست پێ بکەین. خاڵێکت ئاماژە پێدا بەڕاستی زۆر سەرنجی ڕاکێشا. فەرمووت ئەو بەڕێزانەی کە سکچون و ڕشانەوەیان ئەبێت ئاو کەم ئەخۆنەوە بۆیە فشاری خوێنیان دائەبەزێ. لە کاتێک ئێمە بیستوومانە کە کەسێک کە فشاری خوێنی بەرز بێ پێڵێن ئاو زۆر بخۆرەوە بۆی فشاری خوێنە بێتە خوارەوە بۆی زەختەکە بێتە خوارەوە. بێ زەحمەت ئەوەم کەمێک بۆ ڕوون بکەیت. پرسیارەکەت زۆر جوانە لە جێی خۆیەتی دەستت خۆش بێ. ئەمە هەڵە تێگەیشتنە وەکو چۆن هەندێک هەڵە تێگەیشتنی ترمان هەیە لەسەر فشاری خوێن. مەسەلەی میزکردن لە بەرزبوونەوەی فشاری خوێنا چییە؟ ئەو کەسانی کە زەختیان بەرزەبێتەوە هەندێک لە جاری وایە سەردانی هەندێک کەسەکەن کە پزیشک نین بە هەڵە دەرزیەکیان بۆ کرێ یان حەبێکیان پێ درێت حەبی مدەڕر لەناو خەڵکا بە لازیکس ناسراوە. بالضبط لازیکس. وا ئەکات میز بەم ئادەمیزادە بەم مرۆڤە بکات تاوەکو فشاری خوێنەکەی دابەزێت. تەبعەن ئەمە شتێکی زۆر ڕاست نییە زانستی نییە. ئێمە لەو کاتانەی ئیختیاری ترمان هەیە بۆ دابەزاندنی فشاری خوێنەکە. بەڵام ئەم میز پێکردنە خەڵک وا تێگەیشتووە کە بە هەچ هۆکارێکی تریش بێت ڕەنگە زەختەکەی دابەزێت. خۆی ئەچێ ئاو زۆر ئەخواتەوە وازانێ کە میزی زۆر کرد فشاری خوێنەکەی دابەزێ. نەخێر لە ڕاستیا ئەمە وا نییە. ئەمە بۆ کاتێک ڕاستە کە بەهۆی دەرمانێکەوە بێت کە دەرمانەکە مدەڕرە، ئەم مدەڕرە. مدەڕر وشەیەکی عەرەبیە. بەڵێ یانی میزپێکەرە. میزپێکەرە بەڵێ. وا ئەکات ئەو ئادەمیزادە میزێکی زۆر زیاد لە پێویست بکات، ئەو ئاوە زیادەی کە لە ناو دەماری خوێنەکان و لە دەوری دەماری خوێنەکان کۆبۆتەوە ئەیهێنێتەوە ناو دەماری خوێنەکان و لە ڕێی گورچیلەکانەوە وەکو میز فڕێتە دەرەوە و بەمەش هەندێک لە زەختی دابەزێنێ. بەڵام ئەمە ڕاست نییە تۆ لە کاتێکا بتەوێ ئاو بخۆیتەوە وابزانی ئاوێکی زۆرت خواردەوە میزێکی زۆرت کرد بە شێوەیەکی ئاسایی هەچ کەسێ ئاو زۆر بخواتەوە میز زۆرەکە بەڵام ئەمە هیچ پەیوەندیەکی نییە بە دابەزاندنی فشاری خوێنەوە. یانی ئەگەر بەڕێزێک فشاری خوێنی لەسەرەوە بوو ئەوەی کە من لە جەنابت تێگەیشتم یەک دەرزی لێ نایە بۆی کە فشاری خوێنەکە بێتە خوارەوە بەتایبەت لازیکس وەکو ئاماژەت پێدا دوو ئەوەی کە زۆر گرنگە ئاو زۆر نەخواتەوە چکە لەوانەیە خودی ئاو خواردنەوەکە دووبارە فشاری خوێنی بەرز بکاتەوە. ناتوانین بڵێین زۆر بەرزی ئەکاتەوە هەندێک جار ئەگەر لە ڕێی دەمارەوە وەری بگرێت لە ڕێگەی دەمارەوە وەری بگرێت چونکە ئەو ئاوانەی کە ئێمە لە خەستەخانەکانە ئەین بە نەخۆش لە ڕێگەی دەمارەوە مغەزیەکان لاونە خەڵکە بە مغەزی ناسراوە هەندێک لە سۆدیۆمی تایە سۆدیۆم و کلۆرایدی تایە سۆدیۆمەکە بێتەوەی بەرزکردنەوەیەکی کەمی فشاری خوێن بەڵام ئەمە زۆر نییە ئەمەش ئەمەش خۆی هەڵەتێگەیشتنێکە زۆر نەخۆشێت بۆ لامان مەسەلەن تۆزێک بۆ هەچ هۆکارێ فشاری خوێنی بەرزە تۆ لە خەستخانە تەوێت داغلی بکەی بە هۆکارێکی ترتەوێت ئەو ئاوەی بۆڵواسی کە باسمان کرد مغەزی بەیتێ ترس و دڵەڕاوکێ لا دروست دەبێ ئەڵێ من زەختەکەم بەرز دەبێتەوە ئەمە ڕاستە ئەگەر بڕێکی زۆری بەیتێ و بە خێرایی وەری بگرێ ڕەنگە هەندێک زەختەکەی بەرز کاتەوە بەڵام شایەنی ئەوە نییە کە لێی بترسی. باشە یانی ئێوە کە خەڵک داخڵ ئەبێ حەزەکەی با یەکەم جار لە نزمبوونەوەی فشاری خوێنەوە دەست پێ بکەین ئینجا بەرەو بەرزبوونەوەی فشاری خوێن بۆی کە بابەتەکە بۆ بینەر زۆر ڕوون و ئاسان بێ. ماشەڵا ئەزانم پڕی لە زانست بەڵام ئەبێ هێواش هێواش لێت دەرکەمە دەرەوە. ئەو مغەزیانەی کە هەیە کە جەنابت وەکو پزیشکێک زۆر لە من باشتر ئەیانزانیت، بۆ نموونە glucose saline مان هەیە، normal saline مان هەیە و کۆمەڵێک شتی ترمان هەیە، بەڵام ئەو دوانە لە هەمووی باوترە. normal saline ەکە هەر ئاو و خوێیە، sodium chloride ە. sodium chloride کە خەڵک زەختی نزمە بێتەوە بۆی هەڵەواسن یا کە زەختی بەرزە بێتەوە بۆی هەڵەواسن؟ ئێمە یەکێک لە یەکێک لەو چارەس بۆ هەندێک نەخۆش کە تووشی دابەزینی فشاری خوێن بووە پەنای بۆ بین کە ئەو ئاوەی بۆ هەڵواسین، بەڵام هەموو دابەزینێکی خوێنیش ئەمەی زەختی خوێن ئەمەی پێویست نییە. ئێمە نەخۆشمان هەیە دابەزینی بڵین فشاری خوێنی بە هۆکاری ترە بە نمونە بە هۆکاری ئەوەی کە دڵی وەکو پێویست ئیش ناکات تۆ لەم کاتەیا ناتوانی ئەم مغەزی بۆ هەڵواسی ئەم ئاوەی بیتە چونکە خۆی هەر already لە پێشەوە بڕێکی زۆر لە ئاو لە لەشیا کۆبەتەوە کە دڵی ناتوانێت تەسەروف ئەم ئاوە بکات تۆ مەفروز وایە لەم کاتەیا بی ڕێگەی لە ڕێگەی ترەوە فشاری خوێنی بەرز بکەیتەوە هەندێک دەرزی و دەرمانی تایبەتی هەیە ئەینێ وا لە دڵ یەکەین وەکو پێویست ئیش بکات تاوەکو فشاری خوێنی بەرز بێتەوە گەر تۆ لەم کاتەیا بیت ئەم مغەزیە بۆ ئەم نەخۆشە هەڵواسی ئەمە کارێکی هەڵەیە و نابێتە هۆی بەرزبوونەوەی فشاری خوێن، چونکە لەم کاتەیا نەخۆشەکە بەهۆی کەمبوونەوەی ئاوەوە ناناڵێنێت، ئاو لە لەشی ئیعتیادییە، ئاوی لەدەست نەیاوە، بەڵێ، بەڵام دڵی ناتوانێت وەکو پێویست ئەم ئاوە هەڵسوڕێنێت. یانی ئەو ئەگەر زۆر ئاسانی بکەینەوە بۆ خەڵک وەکو ماتۆڕێکی ئاو وایە دڵ. دەم خۆش. ئەو کاتە ماتۆڕەکە بە پێی پێویست قوتی ئەوەی نییە ئاوەکە هەڵبا. بە تەئکید ئاوەکە لە لەشیا کێشەی نییە وەکو ئاوەکە هاتووە بەڵام ماتۆڕەکە هەڵی بەڵام دڵ ناتوانێت ئەم ئاوە هەڵبات بۆ ئۆرگانەکان، لەبەرئەوە ئەبێتە هۆی ئاوسان و ئەبێتە هۆی دابەزینی فشاری خوێنی، لەم کاتەیا تۆ ئەبێ هەوڵبەی ئاوەکە دوای بەرزکردنەوەی فشاری خوێنی لە لەشی بکەیتە دەرەوە ئاوە زیایەکە نەوەک تۆ موغەزی بیتێ. یانی ئەبێ یەکەم جار ماتۆڕەکە چاکەیتەوە دەم خۆش ئینجا دوای ئاوەکە خۆی سەرەکەیتەوە ئیش تاوەکو ئەو خۆی ئۆتۆماتیکی ئەو ئاوەی کە لە لەشیا کۆبەتەوە فڕی باتە دەرەوە بەڵام ئەگەر نەخۆشێک و باسمان کرد سکچون ڕشانەوە هەیە چەند ڕۆژێکە بە تەواوەتی وشک بۆتەوە خۆی ناتوانێت وەکو پێویست ئاو بخواتەوە لەبەر ڕشانەوەکەی یان لەبەر هۆکارێکی تر ئێمە لەو کاتانەیە پەنا بینە بەر ئەو ئاوە، ئەو موغەزیەی کە باسمان کرد، چونکە ئەم نەخۆشە ئا ڕێژەی ئاو لە لەشیا کەم بۆتەوە بەهۆی سکچوون و ڕشانەوەکەوە چۆتە دەرەوە، ناچارین تەعویزی بکەینەوە بەو ئاوەی کە باسمان کرد. چۆن ئەگەر کەسێک سکچوون و ڕشانەوەی هەبوو، کە زۆر تەرکیزتان لەسەر ئەو بابەتەیە بەڕێزتان، کە دواجار پرسیارە پرسیارەکانم دەربارەی هۆکارەکانی تری نزمی فشاری خوێن ئەخەمە خزمەتتانەوە، ماستاوێکی سوێری بینێ. شتێکی زۆر باشە، یەکێکە لە لە ڕێگەکانی چارەسەر، بەڵام ئێمە کاتێک ئەڵێین ئێمە بە هەموو نەخۆشێک ناڵێین پێویستە داخڵی خەستخانە بیت و مغەزیت بێنێ. ئەو نەخۆشانەی کە سکچوونەکەیان هێندە زۆرە ناتوانن تەعویزی بکەنەوە بە ڕێگەی ئاو خواردنەوە و خواردنەوەی ماستاوێکی سوێر یاخود ئەڕشێنەوە. نەخۆشمان هەیە کە ئەڕشێتەوە لەگەڵ سکچوونەکەیا، تۆ لەو کاتەیا ناتوانی شلەمەنی بەیتێ ئەیهێنێتەوە. لەبەرئەوە تاکە چارەسەر لەو کاتانەیا پێویستە داخڵی خەستەخانەی یان لە ماڵیشەوە شەرت نیە داخڵی خەستەخانەی بکەی، تۆ ڕێنمایی نەخۆشەکە کەی کە خۆی بتوانێت لە ڕۆژێکا چەند بتڵێک لەو ئاوانەی کە هەیە وەری بگرێت. تاوەکو وردە وردە ئەتوانێت خۆی شت بخوات و باری بڵێن ئەوەی کە کەمبوونەوەی ئاو لە لەشی ئەگەرێتەوە ئاسایی و هەر ئەوەندە یانی. باش ئەوەی کە ئێمە بینیمان لە نەخۆشخانەکانە کانیۆلایەکت بۆ دانێن ئیتر چ جای لێرە بێت چ جای لێرە بێت کە جەنابت لە من باشترە زان زیاتر لە نۆ شوێن هەیە لە لەشی مرۆڤەکە ئەکرێ کانیۆلای لێ دابنێ بەڵام ئەوەی کە باوە یان لەسەر دەستە یان ئەلێرایە دائەنرێ بینیومانە کە لە یەک شوێنە موغەزی هەڵەواسرێت ئەو sodium chloride ی کە ئەیفەرمووی بەڵام من هەندێک جار بە ڕێککەوت لە نەخۆشخانە بینیومە کە لە هەردوو لاوە دائەنرێ یعنی لە یەک کاتا بۆ نەخۆشێک دوو بوتڵ موغەزی هەڵەواسن یەکێک لە لای ڕاست یەکێک لە لای چەپ ئەمە بۆ ئەکەن پزیشکەکان؟ هەندێک حاڵەتی shock مان هەیە، shock یانی دابەزینی کتوپڕی زۆر خراپی پەستانی خوێن، وەکو باسمان کرد دابەزینی زەخت. لە هەندێک هەندێک بارە ئێمە ناچارین لە کەمتر لە نیو ساعتە بە تەقریبی لیترێک لە موغەزی بین بە نەخۆشەکە. هەندێک باری نەخۆشیمانەیە کە ئەمە داوا کات خۆی وا وا ئەمە شتێکی زانستیە. لەبەرەوە بەنا ئێمە کانۆلاکانمان کانۆلایەکی وامان نییە کە بتوانێت لە نیو ساعتە ئەو لیترە تەنها لە یەک شوێنەوە بەرێتە ناو لەشی مرۆڤەکەوە، لەبەرئەوە ناچارین بە دوو لا ئەم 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 پرۆسەیە ئەنجام بەین، لە هەچ لایەکەوە 500 cc بۆ هەڵەواسێت بۆی لە ماوەی نیو سەعاتا بتوانرێ لیترەکە وەربگرێت. وێ هەندێ جار ئەگەر جەنابت ڕەنگە دیقەتی ئەوەشت دابێ دوو line ی هەیە وەکو جەنابت جەنابت باست کرد دوو کانۆلای هەیە بەڵام هەر کانۆلایە و دەرمانێکی تیایە. ئەوەشتان هەیە. نەخۆشیمان هەیە مەسەلەن شەکرەی لە پڕا بەرز دەبێتەوە پێوترێت DKA. ئێمە ناچارین لە پێویستە حتا بەس بە سێ جۆریش هەبێ هەندێک جار سێ جۆر کانۆلامان پێویستە هەبێت چونکە هەر لە هەچ line ێکەوە مەسەلەن لە یەکێ لە کانۆلاکانەوە ئێمە گیراوەیەکی تایبەتی ئینسولین و شەکری ئەینێ لە لایەکی ترەوە پێویستەکە هەندێک لە موغەزی بیتێکە پێویستێتی و هەندێک جار پێویستەکە شتی کەشی بۆ ئیزافە بکەی لەبەرئەوە ناچاری لەو کاتانە دوو تا سێ کانۆلای جیاوازت دانابێت. ئەمامان باتەوە سەر ئەو بابەتەی کە کامیان مەترسیدارترە بۆ مرۆڤ برسیبوون یان تینووبوون؟ لە هەندێک شوێنە من بەرچاوم ئەکەوێت ئەگەرچی ژمارەکان بەپێی ستایلی خەڵکەکە و تەمەنەکەی و ئەمانە جیاوازیە بەڵام وەک باس ئەکرێت ئەڵێن بە شێوەیەکی گشتی مرۆڤ لەوانەیە بتوانێت هەتا سێ هەفتە بەبێ نان بژی بەڵام لە سێ ڕۆژ زیاتر بەبێ ئاو ناژی ئەمە ئەکاتە ئەوەی کە مەترسی وشک بوونەوە زیاترە لە مەترسی برسی بوون لە ڕووی زانستیەوە. لە ڕووی زانستیەوە بە تەئکید لەشمان هێندەی پێویستی بە ئاو و پێکهاتەکانی ناو ئاو هەیە بۆ ئەنجامدانی زیندە چالاکییەکان و بۆ دروستکردنی وزە و بۆ مانەوە، هێندە پێویستی بە سەرچاوەی وزەی خۆراکی نییە، چونکە ئێمە خەزنێکی زۆری خۆراک لە لەشمانا هەیە ئەتوانێت لە کاتی کەمبوونەوەی خۆراک و سترێسا بەکاری بهێنێت، بەڵام ئەم خەزنەمان بۆ ئاو نییە لە لەشمانا. لەبەرئەوە بەڵێ مرۆڤ زووتر تووشی وشکبوونەوە بێت و نیشانەکانی نەمانی ئاو لە لەشیا زووتر دەست پێکات وەکو لە نەمانی خواردن بۆ سەرچاوەی وزە. یەک پرسیاری ترم زۆر مەبەستە بۆ بە پرسیار لە مێشکما کە ئێستە لە دنیا زۆر خەریکە بێ بە trend یانی خەریکە بێ بە باو لە دنیا مەسەلەی ڕۆژوو گرتنە بە ئاو بۆ نمونە کەسەکە ئاڵێت لە هەفتەیەکە ڕۆژێک یان 24 کاتژمێر هیچ ناخۆم وەکو خواردن وەکو سەرچاوی وزە بەڵکو تەنها پشت بە ئاوە بەستم نازم لە ڕووی زانستیەوە ئەمە حەزەکەم وەک پزیشکێک ئامۆژگاریمان بکەیت دروستە باشە باش نییە؟ بە ڕۆژووبوون تەبەن دەرکەوتووە کە بەڵێ ئیسپاتی زۆری هەیە بۆ لەشی مرۆڤ بەو شەرتەی بەڕۆژووبوونێکی زانستی بێت. زانستی یانی چی؟ زانستی ئەبێت وەکو جەنابت باست کرد ئێمە نەخۆشمان هەیە وەکو پارێز ئێستا دەستی کردووە بە ئەوەی کە پێڵێن ڕۆژووی پچڕ پچڕ یانی intermittent fasting بەڵام زانستی نیە لە ڕووی زانستیەوە ئێمە سێ چوار جۆر لەم ڕۆژ بەڕۆژووبوونەمان هەیە مەسەلەن هەمانە ئەو ئەو کەسە ئەو مرۆڤی کە ئەوێت وەزنی دابەزێنێت لە 24 ساعتەکە باشتر وایە 16 ساعتیان هیچ شتێک هیچ خواردنێک بەکار نێنێت تەنها ئاو ڕێگە پێدراوە لەگەڵ هەندێک بڕی زۆر کەمی چا بەبێ شەکر بەبێ هیچ شتێک 8 ساعتی تری ئەتوانێت خواردن بخوات هەمانە ئێستا باس دەکرێت هەتا ڕۆژووی پچڕپچڕی ڕۆژانەش هەیە نەخۆش هەیە ئەتوانێت بڵێن پێنج ڕۆژ بە ئارەزووی خۆی چی ئەخوات بیخوات دوو ڕۆژیان هیچ شتێک نەخوات تەنها ئاو بخواتەوە. ئەمانەش هەیە. مەرجە هەموو ئەوانەی کە ببورە هەموو ئەو بەڕێزانەی کە ئەم بەڕۆژوو بوون ناکەن نەخۆش بن یا خەڵکێ لەش ساغە و ئەیەوێ نەخۆش نەبێ. تەنها وەکو باسمان کرد ئێستا بۆ بە trend ێک وەکو جەنابت باست کرد بۆ دابەزاندنی کێش و بۆ ئەوەی کە لەشولارێکی تۆزێک سەحی و باشترت هەبێت نەخێر بە تەنها بۆ نەخۆشی نییە. ئەوەی دەرکەوتووە بە تەئکید لەم لەم دەم دوایانەیە ئەوەیە کە ئەم جۆری پارێزکردن و کێش دابەزاندنە زۆر تەندروستە و زۆریش چالاک و زۆر ڕێگەیەکی باشە بۆ دابەزاندنی وەزن. ڕاستە ئەڵێن کە ئەم ماوەی کە تۆ ئەیدەی بە لەشی خۆت کە خواردنەکانت لە هەشت کاتژمێرا کۆکەیتەوە شانزە کاتژمێرەکەی تر تەنها ئاو یان فەرمووت بڕێکی کەم لە چا ئەخۆیتەوە ڕاستە ئەڵێن ئەکرێت لەش پاک بکاتەوە لە خانە شێرپەنجەییەکان یاخود بەلای کەمەوە چالاکی خانە شێرپەنجەیەکان کەم بکاتەوە و یارمەتیدەر بێ وەکو فەرمووت لە ڕاگرتنی کێشە یان کەمکردنەوەی کێشە و یارمەتیدەریش بێ لە بەرزەفشاری خوێنە؟ جوابێکی مەنتیقیە کە بڵێی بەڵێ، چونکە بەڕاستی ئەمە هێشتا لە مەرحەلەی قسە و بڵێین بحوسات و لێکۆڵینەوەیە، بەڵام مەنتیقیە چونکە خانەی شێرپەنجەیی سەرچاوەی ژیان و مانەوەی وەکو هەر خانەیەک تر بە خۆراک و بە. بە شیرینی و بە شەکر و بەو خواردنانەی کە تۆ ئەیخۆیت. کە تۆ بتوانیت چەند ڕۆژێک یان چەند سەعاتێک خۆت بگریت و ئەو خانانە بێبەش کەی لەو خۆراکە و لەو سەرچاوەی وزەیە، لە ڕووی مەنتیقەوە ڕێی تێچێت کە بەڵێ ئەم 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 ئەمە شتێکی زانستی بێت، بەڵام من ناتوانم جوابێکی قەتعی بەمەوە بەڕاستی، چونکە ئەوە پێویستی بە لێکۆڵینەوە و بەحسی زیاتر هەیە. ئینجا دەربارەی شەکر و شێرپەنجە، ئێمە 25 ئەڵقەمان دەربارەی شێرپەنجە کرد. هەر association ێکێک کە بەڕێزت لە من زۆر باشتری زانی، UK Cancer Research، بڵێین کۆمەڵەی بەریتانی بۆ توێژینەوە دەربارەی شێرپەنجە بە وشە کوردیەکەی، یەکێک لەو یانزە بیروباوەڕهەڵەی دەربارەی شێرپەنجە هەیەتی دەربارەی شەکر و شێرپەنجەیە. خەڵک وا ئەزانن شەکر خواردن ئەبێتە هۆی شێرپەنجە لە کاتێکا مەرج نیە تۆ تەنها شەکر ئەو شەکرە بێ کە یەکەیتە ناو چاوە لەگەڵ میوە و لەگەڵ خواردنی نان و لەگەڵ برنج و ئەمانەشە هەر شەکر وەرەگری دروستە؟ زۆر ڕاستە بە تەئکید زۆر دروستە هەر لەبەر ئەوەشە ئێستا هەموو هەموو مەدرەسەکانی ئەمریکی و ئەوروپی و بەڕیتانیش ڕێنمایەکانیان بۆ بۆ خۆراک بە گشتی نەک بۆ پارێزکردن و چێژ دابەزاندن ئەوەیە کە خۆراکەکە تەندروست بێت بە شێوەیەک کە بڕی بڵێن خواردنی شەکری دەستکاریکراو یاخود شەکری سادە ئەوەی کە بڵێن شەکری ناو چاو ناو کێک و شیرینیەکان کەم بکرێتەوە و لەگەڵیشە بە تەنها ئەو ڕێنماییە نییە کەمکردنەوەی سەرچاوەکانی شەکر و کاربۆهیدراتە یعنی تۆ مەسەلەن لەنگ ڕەنگە پارچەیەک نان بخۆی یان برنج بخۆی ئەمانە بە شەکر دانانی بەڵام هەموو ئەمانە بڕی زیاتریان شەکر تیایە وەک لەوەی کە تۆ دوو کەوچکە چاکەیتە ناو چاکەتەوە. بەڵێ ئەی شەکری میوە؟ شەکری میوە ڕاستە شەکرە بەڵام زۆربەی جار شەکری میوە شەکری سادە نیە یانی ئەو شەکرە نیە کە ئێمە لە چا بڵێین ئەیکەینە ناو چاکانمانەوە و کەمترین زەرەری هەیە بەڕاستی چونکە شەکری دەستکاری کراو نیە ئەم شەکرەی ئێمە شەکری دەستکاری کراوە زۆر بە زوویی هەڵەمژێ زۆر بە زووی ڕێژەی شەکرمان بەرز دەکاتەوە و زۆرترین زیانیشمان پێ ئەگەیەنێت. دکتۆر دیار هەیە هاوڕێی منە لەوانەیە هاوڕێی بەڕێزیشت بێ پزیشکی پسپۆڕی مێشک و دەمارە. بەڵێ بە تەئکید. چەند ئەڵقەیەکیش پێش ئێستا میوانمان بوو لە مەسەلەی شەکر و مێشکا لەبەرئەوەی کە دووبارە فشاری خوێن بەینەوە سەر بابەتی مێشک باس لەوە کات کە ئەڵێ شەکر خواردنی مێشکە. بەڵێ ڕاستە. مێشک بەبێ شەکر ناتوانێت کار بکا. کەواتە ئەگەر خەڵکێک بڵێ من بە هیچ جۆرێک هیچ جۆرێکی شەکر ناخۆم بۆ نموونە نان ناخۆم، برنج ناخۆم، میوەش ناخۆم. ئەمە ئەکرێ لە دوور مەودایە زەرەر لە مێشک با؟ ئێمە سەرچاوەی دروست یانی سەرچاوەی وەرگرتنی شەکر لە لەشمانا تەنها شەکر خۆی نییە، تەنها نان و برنجیش نییە. ئەگەر لەشمان پێویستی پێ بێت و تۆ بۆ ماوەی چەند ڕۆژێک ئەم سەرچاوانە وەرنەگری، ناچار لە ڕێی سووتانی بەشەکانی تری خۆراکەوە شەکر دروست دەکات، بەنمونە پڕۆتینەکان و چەوریەکانی لەشمان ئەکاتەوە بە شەکر و ئەکاتەوە ناو خوێنمان. بەڵام بتەوێ و نەتەوێ هەندێک لە تەئسیرێ بێت بەڵێ هەر بە نمونە ئەو کات ئەو کاتانەی کە خۆمان بە ڕۆژوو بین لە ڕەمەزانە مەسەلەن تۆ ماوەیەکی زۆر هیچ ناخۆی هەستەکەی تۆزێک سەرێشە و گێژ بوون و ئەمانە تێ چونکە ڕێژەی شەکری خوێنت دابەزێت بەڵام بۆ ئەوەی کە لەشت تەعویز بکاتەوە هەندێک کاتی پێویستە تا بتوانێت ئەم چەوریە و ئەم پرۆتینە بسووتێنێت و بیکاتەوە بە شەکر کاتی ئەوێت. وەکو ئەوە نیە تۆ خۆت بە شێوەیەکی ڕاستەوخۆ کەوچکێ برنج بخۆی یان مەسەن لەچێک کێک بخۆی یان کەوچکێ شەکر بکەیتە ناو چاکەتەوە بە خێرایی ڕێژەی شەکری خوێنت بەرز دەکاتەوە بەڵام بۆ ئەم پرۆسەی سووتاندن و گۆڕینی چەوری و پرۆتین لە لەشا بۆ شەکر کاتی ئەوێت لەبەرئەوە هەندێک ئەعراز لێ دیارە بەڵام نابێتە ئەوەی کە تۆ شەکر نەخۆی مانای وایە مێشکت ئیش ناکا چونکە لە سەرچاوەی تری خۆراکیەوە شەکر دروست دەکات لەشی خۆمان. باش دەربارەی فشاری خوێن یان بەرزە فشاری خوێن زۆر باسی خوێ ئەکرێت ئەڵێن خوێ خراپە. ئەی شەکر؟ تەبەن شەکر خۆی موباشەرەتەن تەئسیر ناکاتە سەر بەرزبوونەوەی فشاری خوێن بەڵام لە ڕووی لە ڕێگەی بڵێن نەتیجەکانیەوە مەسەلەن تۆ ئەوی کە شەکر زۆر ئەخوات بۆی هەیە قەڵەو بێت بۆی هەیە تووشی بەرزبوونەوەیش بڵێ کە تووش شەکرە بوو شەکرەکەی کۆنترۆڵ نابێت کە قەڵەو بوو ئۆتۆماتیکی تووشی بەرزی چەوریە بێت زەختەکەشی لەو لاوە بەرز دەبێتەوە یانی بە شێوەیەکی ناڕاستەوخۆ تەئسیری هەیە بەڵێ. واز لە باوترین هۆکار بێنە کە زۆر بە ڕوونی ئاماژەت پێدا، مەسەلەی سکچوونی زۆر، ڕشانەوەی زۆر، وشکبوونەوەی مرۆڤ، ئاو لە لەشتا نامێنێ، فشاری خوێن ئەیەتە خوارەوە. بە کورتیش ئاماژەت بەوە دا کە هەنێ جار دابەزینی فشاری خوێن ئەکرێ ماتۆڕەکە بێ کە باش کار نەکا، ئەکرێ دڵ بێ کە باش کار نەکا. ئەم هۆکارە چیە و لە چ تەمەنێکا ئەکرێ ببینرێت؟ لە ڕووی تەمەنەوە تەبعەن ئێمە نەخۆشیەکانی دڵ زیاتر لە کەسانی بەساڵاچوو ئەبینین بەڵام تەمەن بڵێین ڕێگر نییە لە ئەوەی کە هەچ کەسێکی کەسێک گەنج بێت توش نەبێت ئێمە نەخۆشی گەنجیشمان هەیە تووشی نەخۆشی دڵ بۆ دڵێک و پێویست کار ناکات لەبەر ئەوە ڕاستە بە زۆری لە کەسانی بەساڵاچوو ئەبینرێت بەڵام لە هەموو تەمەنێک ئێمە نەخۆش ئەبینین کە بەدەست نەخۆشی دڵەوە ناڵێنێت وەکو جەنابت باست کرد بۆی هەیە لە ڕۆژێک لە ڕۆژەکانە دڵی ئەوەندە بڵێن سست بێت بەرەو سستبوون بچێت کە چیتر نەتوانێت فەرمانی خۆی جێبەجێ بکات چیتر نەتوانێت ئەو ئیشەی کە لەسەرێتی وەکو پەمپێک لە لەشمانە خوێن بڵاو بکاتەوە زۆر جار نەخۆشەکە بینی کە یەتە خەستەخانەکان تووشی shock بۆکو کە باسمان کرد پێوترێت cardiogenic shock یعنی shock دابەزینی زەختەکەی بەهۆی مشکلەی دڵەوەیە چونکە بیرمان نەچێت ئەنوا سەبەبی shock مان هەیە دابەزینی خوێنمان هەیە وەکو باسمان کرد فشاری خوێن ئێمە لەو کاتانەیان ناچارین پەنا بەرینە بەر وەکو باسمان کرد هەندێک دەرمانی تایبەت و ڕێکاری تایبەت تاوەکو. بتوانین دڵی هەتا ئەو ئەو هەتا و حەدی کە ئەتوانین چونکە لە هەندێک حاڵەت ئێمە ناتوانین ینی زۆر شتێ تر چۆن لە دەسەڵاتی مرۆڤانە منە نەماوە ئەوی تری بەڕاستی لای خوایە بەڵام تۆ تا بتوانی هەندێک چارەسەر و شتی تایبەتی بۆکی بەو ئومێدەی کە بتوانی زەختی بەرزکەیتەوە دڵی بخەیتەوە ئیش. جەنابی دکتۆر فەرمووت کە باوترین هۆکارەکانی دابەزانی فشاری خوێن یان دابەزینی فشاری خوێن بریتیە لە یان ئاو لێچوونی زۆر، سکچوون و ڕشانەوەی زۆر، یا هەنایەک کەسێ خۆی بە سروشت ئاو کەم ئەخواتەوە کە لە هەموو بەرنامەکانمان باس کردووم پێویستمان بۆیە ڕۆژانە هەشت پەرداخی ئاوی ئاو بخۆینەوە ئەگەر ئاو کەم بخۆینەوە وشکە بینەوە و جەنابی دکتۆریش زۆر بە ڕوونی ئاماژەی بۆ دا لەشی مرۆڤ ئەکرێ بە بێ خواردن بژی بەڵام ناکرێ بە بێ ئاو بژی. جگە لەوە فەرمووت کە هەندێک جار دڵەکە ماتۆڕەکە باش کار ناکا بۆیە فشاری خوێنێتە خوارەوە. جگە لەم دوو هۆکارە واز لە هۆکارە دەگمەن و نەخۆشیە دەگمەن ئەمانە بێنین. باوی تر، هۆکاری باوی تر هەیە بۆی کە فشاری خوێن بێنێتە خوارەوە؟ دوو هۆکاری باوی ترمان هەیە، یەکەمیان بڵێن خانمان و بڵێن پیاوانی کە تەمەنیان تازە لە هەڵکشانایە و بڵێن لە هەڕەتی لاوێتیاندان، هەندێک جار ئێمە ئەیان بینین بەڵێ تەنها موشکیلەیان ئەوەیە کە بە هەچ هۆکارێ بێ زەختێکیان گرتووە یان چەند جار چەکی زەختی خۆیان کردووە بۆیان دەرکەوتووە کە زەختەکەیان تۆزێک نزمە. ئێمەش دوای ئەنجامدانی تەبعەن هەندێک لە پشکنین و هەندێک لە هەندێک جار پشکنینی تاقیگەییش بۆمان دەرەکەوێت کە ئەمە بارێکی ئاساییە و لە ناو خانمانە بە تایبەتی خانمانی گەنج زۆر باوە کە هەندێک جار فشاری خوێنیان لە نزمیە و شتێکی زۆر ئاساییە ئەمێ ئەو دڵنیایی بێین لایەن هۆکارێکی باوی تر کە هەمانە ئەوەیە کە ئەو بەڕێزانی کە لەسەر چارەسەری دابەزاندنی فشاری خوێنن جاری وایە چارەسەرەکە یان زۆر پێیان دراوە یاخود خۆی بە شێوەیەکی هەڵە زیاد لە پێویست چارەسەرەکە بەکارهێنێت کە ئەیبینی سەرەکی فشاری خوێنی بە شێوەیەکی زۆر زیاد لە پێویست دابەزیوە ئەم دوو هۆکارەش لای ئێمە باون کە ئەیانبینین بەڵێ. ئەو مەسەلەی دەرمانە ئەوەیە کە زۆر جار کە مەسەن دەرمانێک ئەکڕین حەبێک بە زمانی خەڵک کە ئیخوێنین تۆ نووسراوە ڕۆژی دەنکێک بخۆ بۆ نمونە کە لە بابەتی زەختا زۆر باوە ڕۆژی دەنکێک بخۆ بەڵام ئەگەر ڕۆژێک بیرت چوو بیخۆی ڕۆژی دووەمە دوان مەخۆ. لەبەر ئەوەیە کە وا ئەوترێ بۆی فشارەکە زیاد لە پێویست نەنێتە خوارەوە. ئەوە زۆر ڕاستە و ئێمە شتێکی تریشمان هەیە هەندێک نەخۆشمان هەیە کە تووشی زەخت بووە فشاری خوێنی بەرزە پێی وتراوە کە تۆ بێ ئەم ڕۆژێ ئەم حەبە بخۆی بۆی کە کۆنترۆڵی زەختەکەت بکرێ بەڵام لای ئێمە چی باوە لە نەخۆشە درێژخایەنەکانە زۆرم شتا بینی ئەڵێ من کە زەختەکەم بەرز دەبێتەوە ئەو کاتە دوو حەبە یەکەوە خۆم یان حەبێکە خۆم و کاتە و کە زەختەکەم ئاساییە بێتەوە من نایخۆم تەبەن ئەمان وا تێگەیشتوون کە ئەم نەخۆشە بەڕێزانە کە ئەو ڕۆژانەی کە زەختەکەی ئاساییە ئەمە خۆی ئاسایی بۆتەوە پێویست ناکە حەب بخوات بەڵام لە ڕاستی ئەمە تەئسیری حەبەکەیە کە ڕۆژانە ئەیخوات و ئەبێتە هۆی دابەزاندنی فشاری خوێنەکەی ئەو ڕۆژەی کە بەرز ئەبێتەوە ئەو دوو حەب بەسەر یەکەوە ئەخوا لە ئەبێتە هۆی دابەزاندنی زەختەکەی بە شێوەیەکی زۆر کتوپڕ ئەو حاڵەتە دروست ئەکا کە باسمان کرد. باشە جا دوایی بە وردی ئەچینەوە سەر ئەو بابەتە بەڵام ئەمێ پرسیار ئێرە بکەم و ئیتر واز لە نزمە فشاری خوێن بێنین کە فەرمووت ئەگەر لە بەرزە فشاری خوێن مەترسیدارتر نەبێ بەقەر ئەو مەترسیدارە کە ئەفەرموون ئاساییە کە زەختەکەی نزمە، ئێمە ئەوەی کە بیستوومانە ئەڵێن زەخت ئەبێ 12 لەسەر هەشت بێ یان بە زمانە پزیشکیەکە 120 لەسەر 80 ملیمەتر Hg بێ mercury یان جیوە بێت. ئاسایی چەندێکە نزم بێت یانی بۆ نمونە ئەگەر 12 لەسەر هەشت نەبێ یان 120 لەسەر 80 نەبێ تاکو چەندێک ئەعتیادیە؟ ئێمە زیاتر ئەوەی کە ئیعتیماد دەکەینە سەری بەشی سەرەوەی زەختەکەیە. لە ڕووی زانستیەوە هەچ کەسێک بەشی سەرەوەی زەختەکەی لە 90 یانی لە 9 کەمتر بێت ئەمە بە دابەزینی فشاری خوێن دانرێت. ئەو ئەوەی کە باسمان کرد ئەو خانم و لاوانی کە ئەیان بینین و زەختیان کەمە زۆربەی جار لەم دەوروبەرەیە مەسەلەن بەشی سەرەوەی زەختەکەی ئێستەکەی ئەیبینی بڵین لە 85 ینی هەشت و نیو لە نۆ هەندێک جار لە هەشت بەڵام ئەمە بڵین بارێکی ئاساییە بۆ ئەو کەسانی کە باسمان کە تەبەن دوای ئەوەی کە تۆ بۆ دەرەکەوێت هیچ سەبەبێکی تری نییە ئەمە بارێکی ئاسایی و لەشی ئەو مرۆڤە بەو ڕێژەی زەختە کار و فەرمان و چالاکیەکانی خۆی با بەڕێ و هیچ کێشەیشی بۆ دروست ناکات. ئەگینا وەکو تر لە ڕووی زانستیەوە هەچ مرۆڤێک بەشی سەرەوەی زەختەکەی لە خوار 90 یاخود بەشی خوارەوەی زەختەکەی لە خوار 60 یانی لە 9 بە 6 دابەزێت ئێمە بە دابەزینێکی نائاسایی فشاری خوێنی دانین. زۆر باش ئاماژەت بە بەشی سەرەوە و خوارەوەی زەختەکەیە. بەڵێ. لە ڕووی زانستیەوە هەردووکیان بەقەر یەک گرنگن یا یەکێکیان گرنگترە لەوەی تریان؟ هەردووکیان گرنگن چونکە هەردووکیان بڵێن تەعبیری دوو بەشی جیاوازی زەختە مەسەلەن یەکیان لە کاتی لێدانی دڵا یەکیان لە کاتی خاوبوونەوە ئیسراحەتی دڵا هەردووکیان زەڕورە و هەردووکیان بڵێن کار و بڵێن فەرمانی خۆیان هەیە بەڵام ئەوەی کە ئێمە بینین مەسەلەن زۆربەی خەڵک هاوڵاتیان زیاتر باشی باسی بەشی سەرەوەی زەختەکەیمان بۆ کات وا باوە وا ڕۆیشتۆیش ناخۆی لە ڕوو زانستی وەکو یەک مهمن بەڵێ. بەڵێ هەموو شتێک لە ژیانە ڕێژەییە هەر خودی ژیانیش ڕێژەییە زەختیش بە هەمان شێوە ڕێژەییە. بۆ نمونە فەرمووت ئێمە 120 لەسەر هەشتامان هەیە کە بەشیشی گشتی نۆرماڵە، بەڵام ئەگەر لە 120ەکە هەتاوەکو 90 ئاساییە، لە خواریشەوە هەتاوەکو 60، بەڵام بە مەرجێک پزیشکێکی شارەزای پسپۆڕی بوارەکە بیبینێت و لێکۆڵینەوە هۆکارەکان بکا کە یەکێک لە باوەکان ئەوەیە کە لەوانەیە دڵی خۆی سست بێ بۆیە فشاری خوێنی لە خوارەوەیە، لەوانەیە هەندێ هۆکاری تاقیگەیی تریش هەبێ کە ئێوە خۆتان باشتریان زانن، بەڵام. پرسیارەکەی من ئەوەیە ئینجا لە چەنێکا بەرەو سەرەوە بێ پێوترێ زەختی بەرزە یان بەرزە فشاری خوێنی هەیە؟ خۆی لەم دوایانەیا بڵێن هەردوو مەدرەسەی ئەمریکا و ئەوروپا بە مەدرەسە جیاوازەکانیانەوە گۆڕانکاریەکیان لەم تەعبیرەیا و لەم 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 بڵێن ئینا کردووە لەم ڕێژەیە. مەسەلەن جاران هەردوو مەدرەسەکە لەسەرەوە کۆک بوون کە هەچ مرۆڤێک بەشی سەرەوەی زەختەکەی لە 140 زیاتر یاخود لە 14 زیاتر بێت و بەشی خوارەوەی لە سەروو 90 یاخود 9 لەناو بە شێوەی زمانی باوی لای خۆمان زیاتر بێت هەژمارەکرا بەوەی کە ئەم کەسە زەختی هەیە بەڵام ئێستا گۆڕاوە مەدرەسەی ئەمریکی تۆزێک شتەکەی توند کردوتەوە لە ئێستا هەچ کەسێک مەسەلەن تۆ لە خەستەخانە لە عیادەکەت نەخۆشی هەیە بۆ زەختی بۆگری یاخود چەند جارێک ئەم زەختی بۆ دووبارەکەیتەوە بۆ دەرەکەوێت کە لە هەموو جارەکانە بەپێی مەدرەسەی ئەمریکی زەختەکەی لەسەر و سیانزە بە هەشتەوە بێت یعنی لە مەدرەسەی ئەمریکی هەتاوەکو 120 تۆ زەختەکە یعنی 120 بە 80 زەختەکەت اعتیاد یعنی 12 بە هەشت لە 120 بۆ 129 یعنی تاوەکو 12 یعنی 12.9 ئەمە دانراوە بە مەرحەلەی پێش زەخت یانی مەرحەلەیەکی مەترسیدارە و بۆی هەیە بەرەو زەخت بڕوات بەڵام لە 130 ەوە یانی لە سیانزەوە هەتاوەکو 140 یانی 139 ئەمە بە مەرحەلەیەکی زەخت دانرێ کەواتە تۆ تووشی زەخت بووی سیانزە بە نۆ بە هەشتا بە 89 ژێرۆشکەین تاوەکو 89 هەشت و لە دەیانۆ ئەمە معنای وایە دەرەجەیەکی زەختە بەڵام بۆ مەدرسەی ئەوروپیەکان ئەمەیان ئەوان تۆزێک دەستکراوەترن بڵێن تۆزێک خاتری زەختەکەیان گرتووە بە کوردیەکەی ئەوان ئەڵێن وەکو جاران هەچ کەسێک ڕێژەی زەختەکەی لە سەروو 14 یانی لە 14 بۆ سەروتر بێت ئەمە ئەنجا بە زەخت دانرێ لە مەدرسەی ئەمریکیا لە سیانزە ئەوان بە زەخت دانێن لە 130ەوە بەواتە بەشی سەرەوە بە زەخت دانێن طبعا ئەم ئەم ڕێژانە ئەگۆڕێت بە نمونە تۆ گەر نەخۆشەکەت خۆی لە ماڵەوە زەختی گرتبێت یان تۆ جاری وا هەیە گومانە لە یەکێک تووشی زەخت بووبێت ئەینێری بۆ جیهازێکی 24 ساعتی زەخت کە پێوەی بێت تا 24 ساعت و بێت بۆت بێنێتەوە ئەم ئەمانە ئەگۆڕێن چونکە تۆ ئەگەر نەخۆشەکەت لە عیادەیەکا بێت و لای خۆت بێت و زەختی بۆ بگریت حسابی ئەوە کراوە کە تۆزێک بەرزتر دابنرێت لەبەرئەوەی ئەم نەخۆشانە زۆربەی جار ترسی بینینی دکتۆریان هەیە ترسی شوێنەکەیان هەیە بەهۆی سترێس و قەلەقی و هەند ڕەنگە هەندێک جار زەختەکەیان بەرز بێت بەڵام تۆ گەریشە لە ماڵەوە خۆی زەختی گرتبێت یان جیهازێکی 24 ساعتی بۆ دانرابێت ڕێژەکان کەمترە بەنمونە لە مەدرسەی ئەمریکی ئاڵێ لە 135 بە 60ەوە ئەمە بە زەخت دانرێ ئەمە گەر باسی ڕۆژ بکەیت لە کاتی ڕۆژە لە کاتی شەوە مەفروزە زەخت زیاتر دابەزێ بڵێین تۆ معەدەلەکەی وەرەگری ئەگەر کەسێک لە کاتی شەوە زەختەکەی لە سەروو 110 بە حەفتاوە بێت یانی یانزە بە حەوتەوە بێت معەدەلی زەختی شەوانی جارێکیکە لە ڕووی مەدرسەی ئەمریکیەوە بە زەخت بە بەرزی فشاری خوێن دائەنرێت. باشە وەکو ئەوەی کە فەرمووت خەڵکێک هەیە هەر بە سروشت بە سروشت فشاری خوێنیان کەمە نزمە خەڵکیشمان هەیە هەر بە سروشت فشاری خوێنیان بەرز بێ جگە لە نەخۆشیەکە؟ ناتوانین بڵێین بە شێوەیەکی سروشتی فشاری خوێن بەرزە نەخێر ئەمە ڕاست نییە. بەڵام هەمانە هۆکارمان هەیە هۆکارەکە فسیۆلۆجیە تەبیعیە ماوەیەکی کەمە بۆ نمونە کەسێک کە وەرزش ئەکات دوایەوە زەخت ئەگرێ حتماً بەرز شتێکی طبیعی بێ بەرز بێتەوە بێگومان کەسێکمان هەیە زۆر قەلەقە سترێس ئەو ڕۆژە زۆر چاو قاوە و ئەوانەی خواردوێتەوە جگەرە زۆر ئەکێشێت بە شێوەیەکی غێر بە شێوەیەکی نازانستی زەختەکەی ئەپێورێت ئەمانە هەموو شتێکی موقتن لەو کاتانەیە زۆر ئاسایە زەخت بەرز بێتەوە وەکو تر شتێکمان نییە بە ناوی ئەوەی کە بە بەردەوام یەکێک فشاری خوێنی بەرز بێت و تۆ پێی بڵێی بارێکی ئاساییە نەخێر. چای و قاوە لەو بابەتانەن کە لە زانستا وا لە مرۆڤەکەن کە وشک بنەوە. بەڵێ. لەبەرئەوەی کە وات لێکا میز زیاتر بکەی لەبەرئەوە وشکە بیتەوە. بەڵام ئێستا ئاماژەت بەوە فەرموو کە چای و قاوە ئەکرێ زەخت بەرز بکاتەوە. بێ زەحمەت یەکلایی بکەرەوە بۆچی چای و قاوە لە کاتێکا کە خۆی میز بە مرۆڤ زۆرەکا ئەکرێ زەخت دابەزێنێ لە ڕووی پزیشکیەوە وترێ کە زەخت بەرز ئەکاتەوە. بیرمان نەچێ باسی ئەو نۆع ئەو جۆرە لە چا و قاوەکەین کە کافاینی تیایە. بەڵێ. چونکە ئێستا هەموو جۆرێکی چا و قاوە هەیە بەبێ کافاین. بەڵێ. ئەو جۆرانەی کە کافاینیان تیایە، کافاین مادەیەکە ئەتخاتە باری بڵێین دڵ پەلەپەلی و سترێس و قەلەقیەوە، وات لێکات کە هۆرمۆنەکانی گەشە و کۆرتیزۆڵ لە لەشتا زۆر دەربدرێن، چونکە بارێکی نائاسایی لە لەشتا دروست دەکات، لە بەو هۆکارەش بە هۆکاری بەرزبوونەوەی ئەم هۆرمۆنانەی کە باسمان کرد فشاری خوێنت بەرز دەبێتەوە. باشە کەواتە هێشتا هەر چای و قاوە ئەگەر کافاینی تیابێ بەرزی ئەکاتەوە، بەڵام ئەم قسەیە بۆ نمونە بۆ چای سەوز ڕاست نییە، بۆ قاوەی قەزوان ڕاست نییە، چونکە ئەمانە هیچیان کافاینیان تیا نییە. کافاینی تیا نەبێت نەخێر بەرزی ناکاتەوە. باشە جەنابی دکتۆر گریمان کەسێک دەستنیشان کرا بەوەی کە زەختی هەیە، پێش ئەوەی کە کەس دەستنیشان کرێ، ئێستا گەنجێکی وەکو من تەمەنم لە بەینی 35 تاکو 40 ساڵایە، پێویستەکا بڕۆم بۆ لای دکتۆرێکی هەناوی ساڵی جارێک. وەکوی کە ئێستا ئەڵقەی پێشوو باسی فەحسی خوێنمان کرد، بڕی چەوری و CBC ئەوەی کە پێڵێن CBC، پێکهاتەکانی خوێن و شەکرەی سێ مانگی و ئەوانە، لە ساڵێکا یان لە دوو ساڵ جارێکا بە پێی پێویستەکە دووبارە ئەکرێتەوە. بە هەمان شێوە پێویستەکان سەختیش بگرم؟ بەڵێ ئەخیر update ی تازە لە 2019 کە دەرچووە زیاتر مەدرەسەی ئەمریکییەک ئەم ئەم تەوسیەی هەیە هەچ مرۆڤێک لە تەمەنی 18 ساڵیەوە هەچ مرۆڤێک پێی نایە 18 ساڵی تەمەنیەوە باشتر وایە دەست کا بە پێوانەکردنی زەختی خۆی. چەنێ جارێ؟ ئێستا باسی ئەکەین. ئەگەر ئەم مرۆڤە لە تەمەنی 18 تاوەکو 39 ساڵیا بێت کە زەختی گر یەکجار بۆی دەرکەوت زەختەکەی ئاساییە، باسی ئەوە ناکەین کە زەختەکەی دەرەکەوێت بەرزە ئەوە بەرەو ڕێگەی پارێکی تر ئەڕوات. ئەگەر دەرکەوت زەخت من ئێستا ئەمڕۆ زەختێ ئەگرم بڵیم زەختەکەم ئاساییە نەگەشتومەتە 39 ساڵ ئەوە پێویست پێویستە کار لە سێ بۆ پێنج ساڵی داهاتووە check ی کەمەوە کەواتە هەموو سێ بۆ پێنج ساڵ جارێک زەختەکەت check ئەکەیتەوە جارێکە بەو شەرتەی کە ئەم مرۆڤە بەڵام نەخۆشی تری لەگەڵا نەبێت کەشێکی کەسێکی بڵێن سەلامەت بێ هیچ نەخۆشیی نەبێت شەکرەی نەبێت لەگەڵیا چەوری خوێنی بەرز نەبێت قەڵەو نەبێت لە عایلەکەیانە موشکیلەی جەڵدەی زۆر و ئەوانەیان نەبێت لە دایک و باوک خوشک و براکانیانە ئەمانە هەمووی هۆکارن یاخود گورچیلەکانی نەخۆش نەبێت ئەگەر ئەم نەخۆشانە نەبێت و تەمەنی لە خوار 40 ساڵەوە بێت لە 18 بۆ 39 ساڵ ئەتوانێ هەموو سێ بۆ پێنج ساڵێ زەختەکەی دووبارە کاتەوە ئەو کەسانی کە لە 40 ساڵ و بەرەو ژوورن ئەبێت دەست کە زەختەکەیان پێوە بۆیان دەرکەوت وەکو باسمان کرد فشاری خوێنیان ئاساییە و زەختیان بەرز نییە ئەبێت هەموو ساڵێ جارێک ئەم فشاری خوێنە دووبارە بکەنەوە بەو شەرتی کە باسمان کرد ئەو نەخۆشانەیشیان نەبێت کە ئێستا بۆ بۆ نەخۆشەکەی تر باسمان کرد کەواتە چەوریان نەبێت شەکرەیان نەبێت و هەروەها ئەتوانێت هەموو ساڵێ جارێک یاخود ئەبێت هەموو ساڵێ جارێک check ی زەختەکەی بکاتەوە. کەسێک کە زەختی گرت و دەرکەوت زەختی هەیە. بەڵێ. ئێوە کۆمەڵێک ڕێکاری خۆتان هەیە، یەکەم جار خۆتان لە عیادەکە بۆی ئەگرن، هەندێ جار ئەڵێ سێ ڕۆژ لەسەر یەکتری هەر لای ماڵی خۆتان بە بەڵێ یا ڕاستە. دەرکی پزیشک بیگرە، هەندێ جار ئامێری 24 کاژمێرەکەی پێوەکەن، بێگومان بڕیاری کۆتایی لەم بابەتە پزیشکی هەناوی ئەیدا کە ئەم کەسە ئایا زەختی هەیە یان زەختی نییە، بۆی خەنە سەر دەرمان. بەڵێ. جارە با باسی دەرمانەکە نەکەین، با باسی ئەوە بکەین کە ئەم کەسانە چەنە جارە پێویستە زەخت بگرنەوە، ئەو بەڕێزانەی کە زەختیان هەیە. کە ئێمە نەخۆشێکمان دەستنیشان کرد بەوەی کە زەختی هەیە، قەرارەکە قەرارێکی قورسە بەڕاستی، لەبەرئەوە تۆ بێ زۆر وریا بیت. ئەمە مانای وایە بەلانی کەمە بۆ چەند ساڵێک یان بۆ باقی ژیانی لەوە چێت پێویست بە حەب و پارێز و ڕیازە بکات. کە نەخۆشێک دەستنیشان کرا بە بەرزی فشاری خوێن، لە ئەوەڵەوە پێویستە لە بدایەتی عیلاجەکانەوە هەموو دوو هەفتە جارێک زەختی خۆی بگرێت. باسی ئێمە باسی شتی زانستی ئەکەین، باسی شتی باوی لای خۆمان ناکەین، چونکە ئێمە نەخۆشمان لە ڕۆژگا شەش حەوت جار زەخت دەگرێت، کە ئەمیش خراپی خۆی هەیە بیرمان نەچێ. ئەبێت لە چەند مانگی یەکەما تا زەختی کۆنترۆڵ ئەکرێت هەموو دوو هەفتە جارێ زەختێک بگرێت. ئەگەر زەختەکەی کۆنترۆڵ کرا و هات بە بەکارهێنانی چارەسەر یاخود هەتا بە پارێز و بە ڕیازەیەکی کەمیش کۆنترۆڵ کرا، ئەو کاتە پێویست دەکات هەموو ساڵێک جارێ زەختێ بگرێتەوە. هەموو ساڵێک جارێک. هەموو ساڵێک جارێ و هەتا باس کراوە لە هەندێک سەرچاوەشە کە ئەتوانێت سێ ساڵ جارێ زەختێ بگرێتەوە. باش زەختەکە. کە ڕەنگە بۆ لای خۆمان زۆر شتێکی عەمەلی نەبێ بەڕاستی، لای خۆمان باوەڕ ناکەم کەسێ بتوانێت بڵێ زەختی هەیە و ڕۆژی جارێ زەخت نەگرێ، بەڵام ئەمە قسەی زانست و کتێبە، ئەتوانێت ساڵێک تا سێ ساڵ جارێ زەخت بگرێت. من خۆم تەوسیە ئەوە ناکەم بەڕاستی، خۆم ڕای خۆم نییە. جا فەرموو تۆ تەوسیەمان بکە بزانین مەبەستەکەم لە چیە دکتۆر. ئێستا کە تۆ لە ماڵەوە جهازێکی کارەبایی بکڕی کە بە پیلەکە ئیشەکە و زەخت بگری، ئەکرێ لای یاریدەرێکی پزیشک بە جهازی جیۆکە بیگری، ئەشکرێ لای پزیشکێکی هەناوی بیگری. ئەو بەڕێزانەی کە دەستنیشانکراون بە بەرزەفشاری خوێن و لەسەر عیلاجن چەنە جارە زەخت بگرنەوە؟ بە ڕەئی من بە ڕەئی من ئەگەر زەختەکەیان کۆنترۆڵە کێشەیان لەگەڵ چارەسەرەکانیانە نییە بە ڕەئی من هەموو هەفتە جارە زەختێک بگرێت یانی هیچی پێ ناچێت بەڵێ لەبەرئەوەی هیچی پێ ناچێت چونکە بیرمان نەچێت زۆر جار هەیە نەخۆشەکان کە ئەبینین ماوەیەکی زۆر زەختیان نەگرتووە زەختەکانی سێکی مەسەن زۆر جار زۆر بەرزە یانی کۆنترۆڵ نییە ئەبێتە ئەچێتە بابێکی هەندێک لە ئیهمالکردنەوە. بەڵێ. بەڵام هەفتەی جارێک دوو هەفتە جارێک زەختێ بگرێ شتێکی خراپ نییە چونکە بەڕاستی هیچی تێ ناچێت. کە چەند بوو زەختەکەی ئەبێ بچێتەوە بۆ لای دکتۆرەکەی ئەوە ئەوە زۆر مهمە ئێمە بۆچی ئەڵێین زەخت بگرە جار جار مەسەلەن جاری وا هەیە تۆ چارەسەرەکانت لە ئەوەڵەوە زۆر باشە بەس بە مروری زەمەن هەندێک جار ئەم چارەسەرانە وای لێت پێویستیان بە گۆڕین هەیە لەبەر ئەوە ئەبێ ئەو کەسەی کە زەختی هەیە دابەزاندنی زەختیش ئەویش تەمەن criteria ی خۆی هەیە ئەوانەی کە تووش بوون بە زەخت مەفروزە لەسەر عیلاج و پارێزی و ڕیازە وەرزش کردن بڵێین فشاری خوێنیان لە خوار 140 بە 90 بێت یانی 14 بە 9 کەمتر بێت هەندێک جار ئەگەر نەخۆشی درێژخایەنی هەبێت و مەسەلەن گورچیلەکانی سست بێت و شەکرەیەکی بەقوەتێ بێت جاری وایە بۆ خوار 13 بە هەشتیش ئەبێت دابەزێنرێت. لەوانەیە ئەمە گرنگترین پرسیار بێت بۆ بینەری ئێمە، ئەو دەرمانانەی کە لە بازاڕەکانی ئێمە لە دەرمانخانەکان ئەفرۆشرێت و ئەو دەرمانانەی کە لە نەخۆشخانە حکومییەکان ئادرێت بە هاوڵاتیان بۆ چارەسەرکردنی بەرزەفشاری خوێن بەڕاستی ئیشەکەن؟ وڵاتی ئێمە و بەتایبەتی هەرێمی خۆمان ڕەنگە یەکێک بێت لەو شوێنانەی کە زۆرترین دەرمانی تیا ساغ ئەکرێتەوە بە هەموو جۆرەکان چارەسەری نەک تەنها بۆ فشاری خوێن هەموو نەخۆشەکانمان هەیە چارەسەر هەیە زۆر باشە و زۆر باشی ئیشەکات ئەمە ڕاستیەکە پێم باشە کەس خۆی لە ونی نەکات بەڕاستی کەس خۆی لە نەشارێتەوە چارەسەرمان هەیە زۆر باشە. زۆر بە باشی ئیشەکات، نەخۆشەکە ئیسفادەی لێکات، مزاعفاتی جانبی کەمە لەسەر نەخۆشەکە. چارەسەریشمان هەیە کە بە تایبەتی ئەوانەی کە هەرزانن یاخود لە شوێنێک دروستکراون کە quality باشی نییە، چونکە بیرمان نەچێت ئەو چارەسەرانەی کە من بە باشی دانێم و کە بە باش دانرێت ئەوانەن کە FDA ئەمریکی یاخود بڵێن ڕێکخراوی تەندروستی جیهانی هەندێک لەم ڕێکخراوانە okay یان پێداوە کە چارەسەرەکانیان بەکار بهێنن لە وڵاتەکانی خۆیانە. ئەوانی تر کە باسی ئەکەین کە من پێم باش نییە و هەندێک لە هاوپیشەکانیشم پێیان باش نییە ئەوانەیە کە لە وڵاتێکا دروست دەکرێن بەڕاستی کە تۆ نازانی ئەم وڵاتە quality ەکەی چۆنە. باش. ئیشی دەرمانەکە چۆن کراوە لە کوێ دروست کراوە چۆن هاتۆتە وڵاتەکەمانەوە. ئەو دەرمانە باشەی کە ئەفەرمووی بەڵێ. FDA approve ە و WHO approve ە هەیە لە بازاڕەکانی کوردستانا؟ بەڵێ هەیە بەڵێ بەڵێ زۆر زۆر جۆرمان هەیە بەڵام شتێکی نەخوازراوی تر هەیە هەندێک لەو brand انەی کە باس دەکەین چارەسەریان هەیە جارێکی تر تۆ دوودڵی لێیان لەبەرئەوەی هەن هەمان چارەسەرە بەڵام بە شێوەیەکی تر دروست کراوە لە وڵاتانێکی دەوروبەرمانا و بە شێوەیەکی قاچاغ داخڵی وڵاتەکەت ئەکرێ لەبەرئەوە بەڕاستی گرفتێکی گەورەمان هەیە لەگەڵ نووسینی چارەسەر بۆ نەخۆش وەکو باسمان کرد چارەسەرەکە مەفروزە شتێکی زۆر باش و brand ە بەڵام دوایی سەیرەکەی ئەمە تەقلیدەکەیەتی. دوا پرسیار ئەگەر دوور بە دایک و باوکی دکتۆر ڕێدوان دەستنیشان کرێن بە بەرزەفشاری خوێن. بەڵێ. دەرمانی لە دەرمانخانەکانی خۆمان بۆ کڕی یان لە دەرەوە بۆی هێنی لە دوبەی ئەیهێنی لە. نەخێر دەرمانخانەکانی خۆمان بۆ ئەکڕم بە تەئکید چونکە چارەسەری زۆر باشمان هەیە وەکو باسم کرد. بەڵام ئەوەیە دڵنیا بیتەوە کە لە brand ێکی ڕەسەنە. بەڵێ کە ئەو شتەیە کە تۆ ئەتەوێت و ئیسپاتی لێ ئەکات. بە سوپاسێکی زۆرەوە بۆ دکتۆر ڕێدوان جەزا کە میوانمان بوویت. ئەوەی کە دەربارەی بەرزەفشاری خوێن لەم بەرنامەیە تیگەیشتین ئەوەیە کە فشاری خوێن بە شێوەیەکی ئاسایی بوونی لە لەشا گرنگە بۆ زیندە چالاکیەکانی لەش و ژیان بە کوردێکی ئێمە هەر یەکێکمان پارچەیەکین لە ژیان و بەرداوام بوونی ئەم پارچەیە لە ژیان پەیوەندی بە کۆمەڵێک هۆکاری فرەڕەهەندەوە هەیە کە یەک لەو هۆکارانە بریتیە لە فشاری خوێن. هەڵەترین بیروباوەڕیش دەربارەی بەرزەفشاری خوێن ئەوەیە کە زەختەکەم بەرز بێتەوە سەرمێشێ خۆم ئەزانم. هیچ کەسێک نازانێت. بەڵکو پێویستە بەردەوام پشکنین بۆ زەختی خۆتان بکەن. ئەو بەڕێزانەی کە تەمەنیان لە 40 ساڵ کەمترە و لە 18 ساڵ زیاترە لە سێ ساڵ بۆ پێنج ساڵ جارێک زەخت بگرن بەو مەرجەی کە بزانن یان یەک جار لەو جارانە فشاری خوێنیان ئاسایی بووبێ بەرزە فشاری خوێن نەبێ، ئەو بەڕێزانەی کە بەرزە فشاری خوێنیان هەیە بەلای کەمەوە هەفتەی جارێک فشاری خوێنیان بگرن و بەلای کەمەوە شەش مانگ جارێک پزیشکەکانیان ببینن بۆی کە دڵنیابن لەوەی کە فشارەکان لەژێر کۆنترۆڵایە چونکە بەڕاستی بەرزە فشاری خوێن مەترسیدارترە لە شێرپەنجە. خودا یاربێت ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە لە دوو زنجیرەی ترا دەربارەی پشکنینی ساڵانە و گرنگی پشکنینی ساڵانە ئەکەین بۆ نەخۆشی شەکرە و پشکنینی ساڵانە بۆ ئەو خانمانە یان هەر بۆ خانمان بە شێوەیەکی گشتی فەحسی عام بۆ ژنان دەبێت چی بێت و پاشەوە ئەچینە سەر فەحسی عام بۆ پیاوان. هەتاکو ئەو کاتە ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ فەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.